پاش وەرگرتنی ڕەزامەندی و لە هەمان کاتیشدا خۆ ئامادەکردن لە ڕێکارە تەندروستیەکان هاتینە نێو نەخۆشخانەکە بۆی ڕەوشی یاخود تەندروستی ئەو نەخۆشانی کە لێرەن بەهۆی ڤایرۆسی کۆرۆنا بزانین لەگەڵمانا بن بۆی کە دیمەن یاخود پەیامی و خەڵکانی کە لێرەن بگوازینەوە. نەخۆشخانەکانی تایبەت بە کۆرۆنا لە سلێمانی پڕ بوون لە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا. هەموو کەس بە جدی بیگرێ ئەو عەزابەی ئێمە بینیومانە توخوا با هیچ کەسیکە نەیبینێ. هەموو کەس کە ڕۆیشتە دەرەوە لە ماڵەوە بە جدی ماسک و دەماک بەکار بێنێ با تووشی ئەو ئازارە نەبێ. تەمەن و ڕەگەزی جیاواز لەسەر قەرەوێڵەی نەخۆشخانەکان بە هەناسەی دەستکرد لەژێر چاودێری چڕی پزیشکیدان. زۆربەیان نازانن چۆن و لە کوێ تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون، بەڵام ئێستا ڤایرۆسەکە بۆتە دەرد و بەڵا بۆیان. پەیامیشم بۆ ئەو خەڵکە ئەوەیە کە ئەڵێ کۆرۆنا نییە، تەنها ڕجام ئەوەیە بێن تەماشای ئەو خەڵکە بکەن، هاواری ئەو خەڵکە ببیسن ئەمجا بڵێن کۆرۆنا نییە. ئایتەوە بەڕاستی لە هەموو شتێک باشترە لە چارەسەر بەخوایتەوە تا سەیری وەزعی عام ئێرە بکە ئەگەر ئێرە ببینی بە هەموو شێوەیە خۆپارازەکە لە هەموو شتێ باشترە. تۆ باشتر الحمدللە. کەی وات لێ هاوتۆ؟ وەڵای لە دوام ڕۆژی جێژن. پزیشک و پەرستار و کارمەندەکان بەبێ وچان بە شێوی بەردەوام کار دەکەن بۆ گەڕانەوەی ژیان بۆ هەموو تووشبووانی کۆرۆنا. هەر لە کاتی ئامادەکردنی ئەم ڕاپۆرتە دوو کەس کە هەڵگری ڤایرۆسەکە بوون گیانیان لەدەستدا. کە تکایە خۆتان پارێزن لەبەرئەوەی تکایە خەریکە جێ نامێنێ و ئێستا پێشتر ئێمە تەنها ئێرە و شەهید ئاسۆمان هەبوو بەس ئێستا یەک دوو خەستخانەی تر یەک دوو باڵەخانەی ئوتێل و گەشتیاریمان کردووە بە شوێنی مانەوەی ئەو نەخۆشانە بۆی لەبەرەی جێگا نەماوە تکایە ئەگەر وا بڕوا کارەسات دەقەومێ لە شارەکەمان تکایە با ئەو کارەساتە نەقەومێ لەبەرەوەی پێداویستی پزیشکیشمان ئەگەر بەم جۆرە بێ پێداویستی پزیشکیش نامێنێ ئێستا باشە پێداویستی پزیشکمان هەیە بەس لەو باوڕین ئەگەر ئاوا بێ لەبەرەوەی پێداویستی پزیشکیش نە لە دەرەوە توانێ بێ نە حکومەتیش ئەو توانای هەیە بتوانێ ئەو کاتە کەوێتە سەر خەڵک بۆیە تکایە تاکپارێزی کە با نەکەوێتە ئێرە. نەخۆشەکانمان لە ئێستایا وەزعیان باش نیە هیوادارم.